ناوم هێشوو هێرشە، خاوەنی گوڵی سروشتی ڤارانم، بەشی زانستە ڕامیارییەکانم تەواو کردووە. حەزێکی زۆرم بۆ گوڵ هەبووە، دەستم کردووە بە ئیشی گوڵ، لە ئێستا ئیشی گوڵ ئەکەم، زۆر مورتاحم لەگەڵ ئیشەکەم. دڵخۆشم بەوەی کە توانیومە دوکانێکی تایبەت بە خۆمم هەبێت، نەوەستاوم لەسەر ئەوەی کە شەهادەیەکم هەبووە تاعین نەبووم لە شوێنێک، بەڵکو دەستم کردووە بە ئیشێکە تایبەتە بە خۆم. خۆشبەختیشم کە کەسێکیش لەگەڵ من لێرە ئیش ئەکا و ئەویش ئیشێکی تایبەتی خۆی هەیە. خۆشبەختین ئێمە ئێستا موشتەریەکی تایبەتی خۆمانمان هەیە کە لە چەند شوێنێکەوەیەن، هەنێک جار لە دەرەوەی سلێمانیش داوای گوڵمان لێ ئەکەن و تەڵەبمان هەیە. عادەتەن بۆنەکان زۆر زۆرن بۆ گوڵ هەیە، بۆ مارەکردن ئەیبا، بۆ داواکردنە، بۆ بێرزدەیە، بۆ میوانیە، بۆ سەردانیکردن، بۆ ئەمانە هەمووی ئەیبەن و بەپێی ئەو داواکردنەی ئەوان ئێمەش گوڵەکان ئەگونجێنین بۆیان. زۆرمان هەیە لەو موشتەریانە کە شتی تایبەتمان لێ داواکەن. لە 14/2 بوو کوڕێک هات بۆ لامان، چەپکێ گوڵی زۆر گەورەی ئەویست، لەگەڵ ئەوەش ئەویست بڕی 700 دۆلارێکی بۆ بکەینە ناو بۆکسێکە و لەگەڵ ئەوەشا بۆکسەکەشی بۆ پڕکەین لە گوڵ. لە هەفتەیەکا دوو ڕۆژ تەڵەبی گوڵمان هەیە، لەو دوو ڕۆژەیا ئیتر بە ئارەزووی خۆتە تۆ هەر دوو جارەکە داوای ئەکەی یان یەک جار بەشی هەر دوو جارەکە داوا ئەکەیتەوە. وەکو وتمان ئێستا چەپکێ گوڵ حازر ئەکەین بۆ بێرزدەیەک کە کەسەکە تەڵەبەکەی خستۆتەوە سەر ئەرکی خۆمان بۆی خۆمان ڕەنگ و کاغەزەکەی بۆ ڕێکخەین. لەگەڵمان بن ئێستا چەپکێ گوڵی جوانتان بۆ حازر ئەکەین. من ڕەنگی کچانەم بەکارهێناوە. ئەم گوڵانە ناویان داودیە کە گوڵێکە زۆر زۆر بەرگا ئەگرێت، زۆر ئەمێنێتەوە. لە فەسلی هاوین زیاتر تەڵەب لەسەر ئەم گوڵانەیە، زیاتر ماوەیان زۆر زۆرە، زۆر بە کەمی تێک ئەچن، گوڵێکی زۆر زۆر جوانن. پێشنیاریشم بۆ هەموو مشتریەکانم ئەوەیە کە ئەم گوڵە ئەبەن دوای کەیکەنە ناو ئاو کەمێک شەکری تێکەن بۆی گوڵەکەیان زیاتر بمێنێتەوە. جا ئێستا کاغەزێکی جوانی بۆ ڕێک ئەخەین. کە گوڵەکەمان حازر کرد بە پێی کاغەزەکە و گوڵەکەش قردێلەکەی بۆ دائەنین. لەگەڵ ئەم گوڵەیە ئەم قردێلەیە بەکار ئەهێنین کە زۆر ناسک و کچانەیە. بۆ ئەوەی گوڵەکەمان جوانتر و ڕازاوەتر بێ. هەنێک لەو گوڵانەی کە ئەمێنێتەوە من بەکاری ئەهێنم بۆ بەشی خوارەوەی گوڵەکە. ئەوەم شێوەش گوڵەکەمان حازرە.